بەخوا خزمی خۆمە و پێشینانیش دەڵێن پارووی دەم بۆ کۆش باشە. کاکە برازای خۆمە، کاکە خوشکەزای خۆمە بۆ بیدەم بە بێگانە؟ پاروو لە دەم کەوتە خوارەوە بۆ کۆش باشە. چەند خەڵک لەسەر چەندتان لەسەر ئەو مەبدایە ئیش دەکەن بەداخەوە. نایەڵێ کچەکەی بە دڵی خۆی شوو بکا ئیلا بۆ برازاکەم داناوە بۆ خوشکەزاکەی خۆم داناوە بەخوا دەبێ سەری سپی پێ دەوەنمەوە ئیلا لە ماڵی خۆم و عەشرەتی خۆم نابێ دەرچێ. من سەیدم، من شێخم چۆن کچ دەدەم بە ئومی؟ من جافم چۆن کچ دەدەم بە گۆران؟ من خەیلانیم نازانم چۆن کچ دەدەم؟ من پارتیم چۆن کچ دەدەم بە یەکێتی؟ هەی عەمرت نەمێنێ بۆ خۆت و فکرت. هەی ناموسڵمان تۆ قورئانیش دەخوێنی و مەولودیش دەکەی مزگەوتیش دروست دەکەی. چەند لەم شارانەی کوردستانە ئەو گەنجانەی ئێمە دەرد دەدانەڵێن بەدەست حیزبایەتی و بەدەست شارچێتی و بەدەست بنەماڵەییەوە. کچەکەم نابێ لە بنەماڵەی خۆم بڕواتە دەرەوە، لە شاری خۆم بڕواتە دەرەوە، لە حیزبی خۆم بڕواتە دەرەوە. وەڵا شەهادەیەکی بەرزی هەیە حەز دەکەم زاواکەم خوێندەوار بێ خۆی پێوە هەڵکێشە کاکە دکتۆرای هەیە لە فڵان شتە. ناڵێ پلەی بەرزە لە جەماعەتی بنەماڵەی کاک فڵان کەس و مام فڵان کەسی ئەو لایە کاکە هەر لەگەڵ ئەوانە تێکەڵاو بی کێ دەوێرێ پڕ بە چاو سەیرت کە هەر خوا دەکا لەگەڵ ئەو بنەماڵە دەبێتە زاوامانی تر تەواو بۆ خۆم دەحەسێمەوە پاشای وڵات خۆتی. ناڵێ وەڵا لە دەرەوەی وڵات گەڕاوەتەوە، بمبورن ئەو قسەیە بکەم، ئەوانەی لە دەرەوەی وڵات دەگەڕێنەوە زۆربەی دۆستی خۆمانن، وەڵای لەم مزگەوتەدا لە ئێمە زیاتر دیندارن الحمدللە، دایمە دەگەڕێنەوە لەو ئەوروپایە جومعان بەدیار وتاری ڕاستەوخۆکانی ئێمەوە، شەوان دادەنیشن، ڕۆژان دادەنیشن، زۆریان لێرە باش نەبوون الحمدللە لەوێ بوونە دیندار، ئەو کوردانەی ئێمە ڕەسەنن سوپاس بۆ خوای گەورە. بەڵام مەبەستم لەسەر ئەوەیە کابرا کە دەڵێن لە دەرەوەی وڵات هاتۆتەوە لە خاریج هاتۆتەوە چەند کەسم بینیوە بە چاوی خۆم دوو برا شەڕیان بووە خوشک و برا شەڕیان بووە لەسەر کوڕەکە لە خاریج هاتۆتەوە ئەم کچی بداتێ ئەو کچێتی من کچەکەی خۆمی دەدەمێ کە ئەو کچی داوەتێ ئەو مەرحەبای دوایی خوشک و برایەتیان تێکچووە لەسەرەوەی ئەم کوڕەمان لە دەست چوو چونکە لە خاریج هاتۆتەوە بۆنی دۆلار و دینار و نازانم ئەم یۆرۆ ئەوانەی لێ دێ بەس لەبەر ئەوە ئەینا نازانم خەریکی چ کەسابەتێکە دینی ماوە دنیای ماوە هیچی نەماوە مهمەیە پارەی هەیە ڕەگت دەگاتە نەوتەکەی ئەوروپا تەواو نەجاتت دەبێ.